بە ناوی خوا. سلاو لە هاوڕێیان و ئازیزان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان دیسانەوە من نیهاد معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرەی ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. دیسانەوە لە خزمەت ئێوە بۆ ناساندنی پێنج وێبسایت کە ئێوە ئەتوانن لەو پێنج وێبسایتەی هاوڕێیان دراوە ئەلکترۆنیەکان بەدەست بهێنن. من ئەو پێنج سایتەم کردیتە یەک ڤیدیۆ بۆ ئەوەی ڤیدیۆکانی بەشی دووەم تەواو ببێ و بچینە بەشی سێم کە باشترین ڤیدیۆکان و هەروەها فێرکاری پەیپال و باشترین وێبسایتەکان کە توانن دولاری پەیپال بەدەست بهێنن بۆ ئێوە ئامادە بکەم. بەڕێزم ئەگەر تۆ یەکەم جارە ئەو channel ە یەبینی، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من هەفتانە دوو ڤیدیۆ سەبارەت بە چۆنیەتی بەدەستهێنانی دۆلاری ئەمریکی و هەروەها دراوە ئەلکترۆنییەکان بڵاوەکەمەوە. بۆ ئەوەی تۆ هیچ یەک لەم ڤیدیۆانەی لەدەست نەدەی بە هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یوتوب تۆی ئاگادار بکاتەوە، channel ەکە subscribe بکە، زەنگولەی تەنیشتێ چالاک بکە بۆ ئەوەی ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەی. بەڵێ هاوڕێیان، هەروەکو گوتم ئەمڕۆ پێنج وێبسایت بە ئێوە ئەناسێنم کە ئێوە ئەتوانن دراوە ئەلکترۆنیەکان بەدەست بێنن. ناونووسین لە هەر پێنج سایتە وەکو یەکە، جا من لەم ڤیدیۆیەی بۆ ئەوەی ڤیدیۆکەی درێژ نەبێتەوە وێبسایتێکتان بۆ ناونووسینەکەم و هەروەها شێوەی کارەکەش پێتان ئەرێم کە لە هەر پێنج وێبسایتە بە هەمان شێوە ئەتوانن وەکو وێبسایتی یەکەم کە من بۆ ئێوە ناونووسینەکەم و کارەکان ئەنجام ئەدەم، هەر بەم شێوەیە ئێوە ئەتوانن کارەکان لە هەر چار وێبسایتی تراش ئەنجام بدەن. بەڵام هاوڕێیان هاوشێوەی ئەم وێبسایتە من سێ وێبسایتی تر لە ناو channel ەکەم داناوە کە لینکی هەرسێک وێبسایتیش لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتیوب بۆ ئەوەی ئێوە لە هەموو وێبسایتەکان بەشداری بکەن و زیاترین دراوە ئەلکترۆنیەکان بەدەست بهێنن. و هەروەها لینکی پێنج وێبسایتی ئەمڕۆش هەر بەم شێوەیە لە ژێر ئەم ڤیدیۆی دانێم. ئازیزان وێبسایتی یەکەم @BCH کە ئێوە ئەتوانن دراوی ئەلکترۆنی بیتکۆین کەش بەدەست بهێنن. وێبسایتی دووەم @DGB کە ئێوە ئەتوانن دراوی ئەلکترۆنی دیجیبایت بەدەست بهێنن بێ بەرامبەر. وێبسایتی سێم @زکەش هاوڕێیان کە ئێوە ئەتوانن دراوی ئەلکترۆنی زیتکەش بەدەست بهێنن. و هەروەها چوارەم @LTC هاوڕێیان کە ئێوە ئەتوانن دراوی ئەلکترۆنی لایتکۆین بەدەست بهێنن. و هەروەها وێبسایتی پێنجەم @دۆجە کە ئێوە ئەتوانن دراوی ئەلکترۆنی دۆجکۆین بەدەست بهێنن. کاتێک کلیک لەسەر لینکەکان ئەکەن هاوڕێیان دێیتە ئەو سەفحەیە، ئەچیتە سەر بەشی register. کاتێک کە کلیکت کرد لێرانە بەڕێزم دێیتە ئەو سەفحەیە، لێرانە ناوێک، ناوی خۆت، لێرانە ناوی باوکت، نازناوێک لێرانە نووسی هاوڕێیان، ناوی چوونە ژوورەوە. لە بەشی ئیمەیلە جیمەیلێکە نووسی، Gmail address ێک، Gmail address ەکەی خۆت بێ هاوڕێیان، چونکە لەوانەیە بۆ verify کردنی ئەم وێبسایتانە message ێک بۆ جیمەیلەکەت بێت بۆ ئەوەی بتوانی لەم وێبسایتانە کار بکەی. لێرانە هاوڕێیان لە وشەی نهێنی password ێکە نووسی، ژمارەیەکی نهێنی واتە لە حروفی گەورە و گچکەی capital و small پێک هاتبێ و ناوێکیشە نووسی و لە بوشای ئاخیرە هاوڕێیان دووبارە هەمان وشەی نهێنی دووبارە کەیتەوە. لێرانە ڕەگەزەکەت هەلەبژێری I'm not robot و دواتر لەسەر register کلیکەکەی. بۆ ئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەبێتەوە من ئەچمە سەر یەکێک لە وێبسایتەکان، لەسەر بەشی login کلیک ئەکەم. لێرانە ناوی چوونە ژوورەوەم و هەروەها وشەی نهێنیان نووسم و I'm not robot traffic light verify ئەکەم. ئەم بوشاییە پڕەکەم و لەسەر login کلیک ئەکەم هاوڕێن. بەلێ هاوڕێیان، هەر وەکو ئەبینن من ئێستا هاتمە ناو لەناو account ی خۆم لەناو ئەم وێبسایتە بۆ ئەوەی ئێوە بتوانن دراوی ئەلکترۆنی بەدەست بێنن. هاوڕێیان ئەچنە سەر بەشی earn، لێرانە سارفەیە، کلیک لەسەر سارفیەکەی بۆ بەدەستهێنانی دراوە ئەلکترۆنیەکان. لێرانە I'm not robot verify ەکەی و دواتر enter ەکەی. هەر بەم شێوە لێرانە بۆ نمونە 53 چرکە تەماشای ئەم وێبسایتەیەکەی و بڕی ئەوەندە دۆجکۆینت ئەدەتێ. کلیک لەسەر view ەکەی. سەفحەی دووهەم ئەبیتەوە قەپات ناکەی دێیتەوە ناو وێبسایتەکە لێرانە هەر وەکو ئەبینن چرکە دێت سانیە شمار دێت تاکو تەواو دەبێ کاتێک کە تەواو بوو ئەوجا سەفحەی دووەم قەپاتەکەی جارێ قەپات ناکەی سەفحەی دووەم تاکو ئەو سانیە شمارە تەواوە بێ چاوەڕێیەکەین هاوڕێیان. channel ەکە subscribe کەن زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆ نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. کاتێک کە سانیەکە تەواو بوو سەفحەی دووەم قەپاتەکەی لێرانە دیسانەوە ئەچی وێبسایتەکان ئەبینی و بەشێکی تر هاوڕێیان بەشی شورکات لینگە کاتێک کلیک لەسەر شورکات لینگیەکەی تو ئەتوانی لێرانەش بچی تەماشای وێبسایتەکان بکەی و لە بەشی شورکات لینگاش دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنی. بەشێکی تر هاوڕێیان بەشی withdraw ە کاتێک کلیک لەسەر withdraw یەکەی لێرانە ئێمە لە ڕێی FaucetPay ەوە توانین دراوەکە ڕابکێشین کاتێک کلیک لەسەر FaucetPay ەکەی لێرانە کە گەشتیا 300 Dogecoin ی ئەتوانی دراوەکەت ڕابکێشی و من حساب بانکی FaucetPay ش لە ژێرم ڤیدیۆی دانێم هاوڕێیان لە description ی یوتیوب بۆ ئەوەی ئەو کەسانەی کە حساب بانکی FaucetPay یان نییە بتوانن بەشداری لە حساب بانکی FaucetPay بکەن. ئەوەش بەشی withdraw هاوڕێیان و هەروەها بەشێکی تر بەشی بەشێکی تری گرنگ referral program ە هاوڕێیان کاتێک کلیک لەسەر referral system یەکەی لێرانە تۆ بە کۆپیکردنی ئەم لینکە و دابەشکردنی بەسەر دوست و ئاشنا و هاوڕێیان ئەم وێبسایتە 108 پاداشت دەدەتێ. هەر بەم شێوەیە ناونووسی نەکەن و هەر بەم شێوەیەش کارەکەن کە پێویست ناکات من بچم یەک بە یەک ئەوانەش بۆ ئێوە شەرح بکەم چونکە کارکردن هەر وەکو یەکە. وە هەروەها لینکی سێ وێبسایتێ تریش هەر وەکو گوتم لە ژێر ئەم ڤیدیۆی دانێم کە هاوشێوەی ئەم وێبسایتەیە کە بە کۆی گشتی ئەبێتە هەشت وێبسایت واتە ئێوە لە هەر هەشت وێبسایت ئەتوانن کار بکەن و ڕۆژانە زیاترین دراوە ئەلکتڕۆنیەکان بەدەست بهێنن. هیوادارم ئەم ڤیدیۆیەش بۆ ئێوە بەسوود بووبێت. نیەتی من تەنها ئەوەیە کە ئێوە لە ماڵەوە بێ بەرامبەر دراوە ئەلکتڕۆنیەکان و هەروەها دولاری ئەمەریکی بەدەست بهێنن. هەروەکو گوتم لە ماوەیەکی نزیکدا من بەشی سێیەم دەست پێ ئەکەم کە چۆنیەتی بەشداری کردن لە حساب بانکی PayPal بە verify کردن و و هەروەها وێبسایتە باشەکان کە ئێوە ئەتوانن لە ڕێی ئەم وێبسایتانە زیاترین دولاری PayPal بەدەست بهێنن. سوپاستان ئەکەم تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون هاوڕێیان. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ئەم ڤیدیۆیە بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر و هەروەها فێرکارییەکی تر هەمووتان بە خوای گەورە ئەسپێرم خوا یار و پەنای ئێوە بێت.